ئەنجومەنی دادوەرانی عێراق لە کۆبوونەوەیەکدا ژمارەیەک بڕیاری لەبارەی پرۆسەی ژماردن و جیاکردنەوەی دەستی دەنگەکان دەرکرد. ئەنجومەنەکە کە لە جێکەی ئەنجومەنی کۆمسیارانی سەر بە کۆمسیۆنی باڵای هەڵبژاردنەکان دەستبەکار بووە، لە کۆبوونەوەیەکدا تاوتوێی چەند پرسێکی کردووە سەبارەت بە پرۆسەی ژماردنەوەی و جیاکردنەوەی دەستی دەنگەکان. لەو بارەیەوە ئەنجومەنی دادوەران بەیاننامەیەکی دەرکردووە و ئاشکرای کردووە کە چەند بڕیارێکی لە بارەی چۆنیەتی دەستپێکردنی پرۆسەی جیاکردنەوەی دەنگەکان بەدەست دەرکردووە و ڕاشیگەیاندووە تا ئێستا بڕیاری دەستپێکردنی پرۆسەکە دەرنەچووە. بەپێی بەیاننامەکەی ئەنجومەنی دادوەران، لێکۆڵینەوە لە ڕووداوی ئاگرکەوتنەوە لە یەکێک لە ناوەندەکانی پاراستنی دەنگەکانی هەڵبژاردن ئەنجام دەدرێت کە بەهۆیەوە ژمارەیەک سندوق سووتان، هاوکات لێکۆڵینەوە لەو کارمەندانەش دەکرێت کە لە کاتی کەوتنەوەی ئاکرەکەدا لە شوێنی ڕووداوەکە بوون. بڕیارێکی تری ئەنجوومەنی دادوەران تایبەتە بە وەرگرتنی بۆچوونی بەڕێوەبەری نووسینگەکانی هەڵبژاردن لە پارێزگاکانی عێراق سەبارەت بە پێویستییەکانی پرۆسەی ژماردن و جیاکردنەوەی دەنگەکان بەپێی هەمواری سێیەمی یاسای هەڵبژاردنەکان، هاوکات بڕیاری پێویست لەبارەی ڕاگرتنی سەرۆک و ئەندامانی ئەنجوومەنی کۆمسیاران و بەڕێوەبەرانی پێشووی نووسینگەکانی هەڵبژاردنەوە دراوە. هاوکات ئەنجوومەنی دادوەران داوای لە بەڕێوەبەرە تازەکانی نووسینگەکانی کۆمسیۆن لە پارێزگەکانی عێراق کردووە لێکۆڵینەوە سەبارەت بە ناوەندەکانی هەڵگرتنی سندوقەکانی دەنگدان و ئامێرە ئەلکترۆنیەکان بکەن و ئاماری ورد لەو بارەوە ئاڕاستەی کۆمسیۆن بکەن. داواشی کردووە شوێنێکی گونجاو لە ڕووی ئەمنییەوە بۆ جیاکردنەوەی دەنگەکان بەدەست و پرۆسەکە بەگشتی دەستنیشان بکرێت. لە کۆتایی بەیاننامەکەدا ئەنجوومەنی دادوەران داوای لە سەرجەم دەزگاکانی ڕاگەیاندن کردووە لە گواستنەوەی ژمارە و ئامارەکانی تایبەت بە پرۆسەکە ورد بن و ئامارەکان تەنها لە وتەبێژی فەرمی کۆمسیۆنەوە وەربگرن. بەیاننامەکەی ئەنجوومەنی دادوەری لە کاتێکدایە، پێنجشەممەی ڕابردوو دادگای باڵای فیدراڵی عێراق پشتیوانی خۆی بۆ بڕیاری جیاکردنەوەی دەستی دەنگەکان نیشاندا کە سەرەتای ئەم مانگە لەلایەن ئەنجوومەنی نوێنەرانەوە بڕیاری لەسەر درابوو.